والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. لە وتاری پێشوودا باسی ئەوەمان کرد عیسا پێغەمبەر صلی الله علیه وسلم بە فەرمانی خوا هاتە زمان شادیدا کە بەندەی خوایە و پێغەمبەری خوایە صلی الله علیه وسلم، هەر بە منداڵی خوای گەورە دەیکا بە پێغەمبەر، سەلامی خوای لەسەر بێت، و شایەتیدا کە دایکی کەسێکی داوێن پاکە. خوای گەورە دەفەرمێ: ذلك عيسى بن مريم قول الحق الذي فيه يمترون. ئەوەی کە باسمان کرد دەربارەی عیسای کوڕی مەریەم سەلامی خوایان لەسەر بێ، ئەوە ئەو حەقەیە، ئەو ڕاستەیە کە پێویستە هەموو کەسێک بیزانێت. قسەی ڕاست، قسەی دروست دەربارەی عیسای کوڕی مەریەم سەلامی خوایان لەسەر بێ ئەوەی کە باسمان کرد، هەر ئەمەیە، هیچ تر نییە. الحق الذي فيه يمترون، چونکە گاورەکان و جوولەکەکان خلافیان تایە، گومانیان هەیە لە عیسادا سەلامی خوای لەسەر بێ، یاخود تووشی مناقەشە و مشتومڕ بوون. گاورەکان بە جۆرێک وەسفی پێناسەی عیسای کوڕی مەریەم دەکەن سەلامی خوای پەروەردگاریان لەسەر بێ، مسلمانان بە جۆرێکی تر، جوولەکەکانیش بە جۆرێکی تر. ئێمە دەڵێین وەکو مسلمانێک عیسا پێغەمبەری خوایە صلی الله علیه وسلم و بەندەی خوایە، نە خوایە نە شەریکی خوایە نە کوڕی خوایە، نعوذ بالله. وەکو گاورەکان دەڵێن عیسا خوایە یا کوڕی خوایە، پەنا بەخوا. گاورەکان ئەوە وا دەڵێن، جوولەکەکانیش دەڵێن عیسا مناڵی زینایە، نعوذ بالله، پەنا بەخوا. ئەوە کێشەکەی لە کاتێکا ئەو پێغەمبەرێکە لە پێغەمبەرەکانی بەنی ئیسرائیل و جوولەکە، پێغەمبەرێکە لە نەوەی یعقوب پێغەمبەر سەلامی خوای لەسەر بێ، بەڵام سەرێکی قسەی پێ ئەکەن، پەنا بەخوا تۆمەتی بۆ دروست دەکەن. چونکە ما كان لله أن يتخذ من ولد، چونکە نابێت، ناگونجێ، ناشێت خوای گەورە منداڵی هەبێت، کوڕی هەبێت، کچی هەبێت، نابێت بە هیچ جۆرێک. کەسێک خوا بێ نابێت منداڵی هەبێت، چونکە خوایەتی لەگەڵ منداڵان ناگونجێت، لەگەڵ ژنان ناگونجێت. بۆیە خوای گەورە ما كان لله أن يتخذ من ولد، خوای گەورە هیچ منداڵێکی بڕیار نەداوە بە خۆی و منداڵیشی نییە، چونکە ئێمە هەموو کاتێک دەڵێین لم یلد ولم یولد. خوای گەورە نە منداڵی هەیە، نە لە دایک و باوکیشی لە کەسیش نەبووە، نە لە کەس بووە، نە کەسیشی لێ دەبێت. ئەمە بیرۆباوەڕی ئێمە. خوای گەورە منداڵی نییە، منداڵیشی نابێت. سبحانه، پاک و بێگەردی بۆ ئەو خوایەی کە تۆمەتی بۆ دروست دەکرێت، تۆمەت بۆ پێغەمبەرەکانی دروست دەکرێت سەلامی خوای لەسەر بێت. إذا قضى أمرا فإنما يقول له كن فيكون. بڕیار لای خوای گەورە ئەوەندەیە بە شتێک دەفەرمێ ببە، یەکسەر دەبێت. واللهی داوای شتێک لە خوا بکەین، خوای گەورە بە شایستەی ئەوەی بزانێت بتداتێ، هەموو دنیا معارض بۆ خوا بەدەست دەکات و خوای گەورە پێشت دەبەخشێت. کە فەرمی ببە دەبێت. فڵان کەس دەبێت خێزانی فڵان کەس بێت، تەواو. فڵان کەس دەبێت مێردی فڵان کەس بێت، فڵان کەس دەبێت کوڕی فڵان کەس بێت، فڵان کەس کچی فڵان کەس بێت، تەواو. بڕیار دراوە باوک و دایکی من و تۆ کێ، برامان کێ، خوشکمان کێ، خێزان و کچمان کێ، مناڵمان کێ، هەمووی بڕیاری خوایە. چی شتێکی فەرموو بە هیچ جۆرێک ڕەتکردنەوەی نییە. کەواتە عیسای کوڕی مەریەم سەلامی خوای پەروەردگاری لەسەر بێ، ئەوەی کە باسمان کرد دەربارەی ئەو حەق و ڕاستە، غەیری ئەوە هەمووی کوفر و شەریک و هاوبڕیاردانەوەی کە جوولەکە و گاورەکان دەیکەن. عیسای کوڕی مەریەم سەلامی خوای پەروەردگاری لەسەر بێ فەرمووی: وإن الله ربي وربكم فاعبدوه هذا صراط مستقيم. تەماشا بکە چی بە قەومەکەی خۆی دەفەرمێ، بە ئەو کەسانەی کە سەرپەرشتیان دەکا و قسەیان لەگەڵ دەکات، ئامۆژگاری دەکات، ئامۆژگاری ئەو خەڵکە دەکات، دەفەرمێ: وإن الله ربي. وربكم، اللە پەروەردگاری من و پەروەردگاری ئێوەش، دروستکەری من و دروستکەری ئێوەش. فاعبدوه، ئێوەش عیبادەتی بۆ بکەن. ئەوتا عیسای کوڕی مەریەم سەلامی خوای لەسەر بێت دەفەرمێ اللە پەروەردگاری منە، منی دروست کردووە، من دەژیێنێ، من دەمرێنێ. ئەی ئەگەر کەسێک خوا بێت چۆن دەبێت لە دایک بێت؟ چۆن دەبێت دایکی هەبێت؟ نابێت. مرۆڤ نابێتە خوا بە هیچ جۆرێک. فاعبدوه هذا صراط مستقیم. عیبادەت بە تەنها بۆ اللە بکەن کە پەروەردگاری من و پەروەردگاری ئێوەیە، ئەمە ڕێگای ڕاستە، غەیری ئەمە هەمووی ڕێگای چەوت و چاوە. عیسای کوڕی مەریەم سەلامی خوای لەسەر بێت فەرمان دەکات عیبادەت بۆ پەروەردگار بکەن نەک عیبادەت بۆ ئەو بکەن. و فەرمووی ئەمە ڕێگای ڕاستە، واتە ئەگەر خوای گەورە بە تەنها پەرست عیبادەتی بۆ کرد ئەوە تۆ لەسەر ڕێگای ڕاستە، ئەگەر داوای یارمەتی لە غەیری خوا کرد تۆ لەسەر ڕێگای چەپ و چێوە. باش ئەو هەموو قەبرە کە هەیە، من پرسیارێک لە ئێوە دەکەم، خاوەنی ئەو قەبرانە خوان یا مرۆڤ؟ مرۆڤ نیە خوان. ئەگەر خوان پەنا بەخوا کەسێک بڵێ خوایە سیفەتی خوای لێ نەبێ بێگومان بێباوەڕ هیچ کەسێک ناڵێ. کەواتە مرۆڤ، ئەی مرۆڤ چۆن عیبادەتی بکات؟ چۆن مرۆڤ لە مرۆڤ دەپاڕێت؟ ئینسانی خوایەکی بە گەورە بە دەسەڵات هەیە سەیری ئەو مەکە باسمان کرد جنێک ئەچێت جنۆکەیەک لای قەبرێکا شتێکت پێشان ئەدا وازانێ خاوەن قەبرەکەی نەخێر خوای گەورە دەفەرمێ وأن اعبدوني هذا صراط مستقيم ئێوە عیبادەت بە تەنها بۆ من بکەن ئەمە ڕێگای ڕاستە. ئەمە ئایەتی قورئانیشە. خوای گەورە دەفەرمێ عیبادەتکردن بە تەنها بۆ من ڕێگای ڕاستە. ئێمەش هەموو ڕۆژێک دەڵێین اهدنا الصراط المستقیم، ناڵێن خوای هیدایەتمان دە بۆ ڕێگای ڕاست. ڕێگای ڕاست کێیە؟ ایاک نعبد و ایاک نستعین. ئەو ڕێگای ڕاستە. خوایە وەعد بێ عیبادەت بەس بۆ تۆ دەکەم. و تەنها لە تۆش دەپاڕێمەوە، داوای یارمەتی کۆمەکی لە تۆ دەکەم. کەواتە عیبادەت کردن بۆ غەیری خوا کوفر و شەریک بۆ خوا بڕیاردان تاوانە، بەڵام عیبادەت کردن بە تەنها بۆ خوای گەورە ڕێگای ڕاست و دروستە. بۆیە قەت ئەو ڕێگایە بەمگرە، ئەو ڕێگای تۆ دەبەرەوە بەهەشت دەبات. شەریک بۆ خوا بڕیار مەدە، خوایەکی بەدەسەڵاتێک پێویستت بە دار و بەرد و قەبرێک نییە. هەرچی پیاو چاکە ڕەحمەتی خوای لێ بێت، ئەویش پێویستی بە ڕەحمی خوایە. هیچ کەسێک نییە پێویستی بە ڕەحمی خوا نەبێت. پێغەمبەران سەلامی خوایان لەسەر بێ بانگی خەڵک دەکەن بۆ ڕێگای خوا. عیسا سەلامی خوای لەسەر بێ نەیفەرموو زەکەریا و ئیبراهیم و یەعقوب و نوح و ئەمانە بپەرستن. فەرمووی اللە پەروەردگاری من و ئێوەیە فاعبدوه، بەس با بپەرستن. ئێ باشە ئەگەر پێغەمبەران دروست نەبێ بیانپەرستین، تۆ چۆن ئەچی لە پیاو چاک و پیاو خراپی دەپاڕێیتەوە؟ ئینسان ئەگەر عەقیدە و بیروباوەڕ و خاوەنی ئیمانێک بێ قەت باوەڕی بەو شتانە نییە و دەزانێ هەمووی درۆ دەبەستێ، چونکە غەیری خوا هیچی بەدەست نییە. کابرا بە سەرەتان مردووە، بە نەخۆشی مردووە، بە جەڵدە مردووە، خەڵک جێ داوای یارمەتی لێ ئەو کورد داماوە کرد پارێزگاری لە خۆی پێ نەکات. ئەو ئەگەر ئەوەنە پیاوێکی موبارەک و پیاوێکی چاکە و خەڵکی داوای یارمەتی لێ کات، با خۆی پیر نەبێ، با پیر نەبێ، با ڕێگری لە پیربوونی خۆی بکات. دەی با پیر نەبێ، با مناڵی نەمرێ. دەی کاکە مەعقولە وەکو من تۆ مناڵیان نەمرێ، ژنیان نەمرێ، خزمیان ئەمرێ، نەخۆشەکەون، عەمەلیات ئەکرێن. ئێ باشە ئەوە چی فەرقی لە من خوا هەیە؟ هەتا دوای مردنم چی عیبادەتی بکەم؟ لە خوا نزیکە؟ جا چ تو پێویستت بە واسیتەیە؟ باسمان کرد وتارەکانی پێشووە. تۆ لە خوا پاڕایتەوە پێویستت بە واسیتە نییە، واسیتەت ناوێت. کەواتە ڕێگای خوا بگرە و بەری مەدە. خوای گەورە دەفەرمێ، فاختلف الاحزاب من بینهم فویل للذین کفروا من مشهد یوم عظیم. بێگومان لایەنەکان، کۆمەڵەکان، جەماعەتەکان خلافیان تێکەوت دەربارەی عیسای کوڕی مەریەم سەلامی خوای لەسەر بێت. خلافیان تێکەوت وەک باسمان کرد، هەندێک دەیانەوە ئەمە خوایە، هەندێک پەنا بەخوا دەیانەوە کوڕی خوایە، هەندێک دەیانەوە ئەمە مناڵی زینایە پەنا بەخوا. بەڵام خوای گەورە دەفەرموێ فویل للذین کفروا. وەیل بۆ کەسانێ بێ کە کافر و بێباوەڕن، ئەوانەی کە تۆمەت ئەدەنە پاڵ عیسا پێغەمبەر و دایکی سەلامی خوای لەسەر بێ. من مشهد یوم عظیم، وەیل بۆ کەسانە بێ ئەگەر لەسەر ئەو کوفرەی خۆیان ئەو بوختانانەی خۆیان تۆبە نەکەن، وەیل و جەهەنەم بۆ کەسانە بێت. خوا هەڕەشەیان لێ دەکات. خوای گەورە دەفەرمێت أسمع بهم وأبصر يوم يأتوننا لكن الظالمون اليوم في ضلال مبين. خوای گەورە دەفەرمێ ئەمڕۆ زاڵمەکان بێباوەڕەکان لە دنیادا بە قسەی خوا ناکەن، حەق و ڕاستی وەرناگرن. بە هیچ جۆرێک وەری ناگرم. من نەفەرێک هاتە خەوم یەکێک بوو لە تەبعەن ئەو من ناناسی بەس من دەیناسم، ئێمە سەرکردەی وڵاتەکان دەناسین بەڵام ئەوان ئێمە ناناسن. یەکێک لەوانە هاتە خەوم کە ڕئیسی وڵاتێک بوو، هاتە خەوم لەناو سیارەیەکە بێ دانیشتن دوای مردن وتی وەڵڵاهی زۆر پەشیمانم لەوەی کردمە سەرکردە. سەرکردەی وڵاتێک خۆزگایە بانگخوازێک وایە عیبادەت بۆ ڕێگای خوا بکات، خۆزگایە ئیمام و خەتیبێک وایە لە مزگەوتێکا بۆمایە سەرۆکێک نەبووایە. پەشیمان بوو ئەوە حەسەن بشت. بۆیە لە دنیادا حساب بۆ هەندێک شتێک نایکەن، خەڵکە کوژن، ئەوانە بکوژن، ئەوانە ڕەمیگەن، ئەوانە وا لێ بکەن، دوای مردنیشیان بێگومان لەوەی بەپێی قورئان و حەدیث هەموویان پەشیمان. ئێستا ملیۆنەها ڕەئیس و مەلیک و پاشا هەیە لەناو گۆڕدا هەمووی پەشیمان و لەناو عەزابدا، بەس تازە خۆ تازە گەڕانەوە نەبوو. خوای گەورە دەفەرمێ أسمع بهم وأبصر يوم يأتوننا، ئەو ڕۆژەی کە ئەگەڕێنەوە بۆ لای ئێمە دەبیستن و دەبینن، دەبیستن دەبینن. لكن الظالمون اليوم في ضلال مبين، بەڵام ئەمڕۆ زاڵمەکان لەناو گومڕایەکی ئاشکرادا ناگەڕێن، بەڵام دوای مردنیان یەکسەر دەگەڕێنەوە. يوم يأتوننا، ئەو ڕۆژێک کە هاتوون بۆ لامان دەڵێن چی؟ ربنا أبصرنا وسمعنا فارجعنا نعمل صالحا إنا موقنون. وەڵاهی ئەوەی کە لە دنیادا زاڵم بوو ئیتر دەسەڵاتدارە یا بێدەسەڵات، دەوڵەمەنە یا فەقیرە، ئەوەی کە لە دنیادا خوای نەناسی و ڕێگای خوای نەگرت کە قیامەت هات دەڵێن ربنا، ئەم ئایەتی قورئانە، ربنا أبصرنا وسمعنا، ئەمڕۆ خوایە ئێمە چاومان کرایەوە، ئەمڕۆ قسە دەبیستین هەموو شتێک چی دەفەرمی بەسەر چی. بەڵام خوای گەورە دەفەرمێ ئەوان دەڵێن فارجعنا نعمل صالحا انا موقنون، بمانگەڕێنەوە خوایە گیان بۆ دنیا هەر لە دوای مردنیانەوە بمانگەڕێنەوە بۆ دنیا، چونکە ئێمە ئێستا یەقینمان هەیە، گومانمان لەوەدا نییە کە قیامەت ڕاستە، گومانمان لەوەدا نییە کە زوڵم و ستەم قیامەت ئینسان تاریک دەکات. بەڵام گەڕانەوە نەماوە، ئەمڕۆ لە ژیاندای بگەڕێنەوە بۆ لای خوا کە بەیانی مردی گەڕانەوە نییە. جا ڕۆژێک دێت زاڵمەکان، بتپەرستەکان، قەبرپەرستەکان، ئەوانەی کە شەریکیان بۆ خوا بڕیار داوە، ئەوانەی کە سوکایەتیان بە ئیسلام و دین و قورئان و عیبادەت کردووە، ڕۆژێک دێت دەگەنە یەقین لە دوای مردنیان، بەڵام تازە کۆتایی بە هەموو شتێک گەڕانەوە نەما. خوای گەورە لە کۆتایی باسکردنی مەریەم و عیسادا دەفەرمێ سەلامی خوای لەسەر بێ وأنذرهم يوم الحسرة إذ قضي الأمر وهم في غفلة وهم لا يؤمنون إنا نحن نرث الأرض ومن عليها وإلينا يرجعون. خوای گەورە دەفەرمێ ئەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم باسی عیسا و مەریەمان بۆ کرد، باسی زەکەریامان بۆ کرد، باسی یەحیامان کە سەلامی خوایان لەسەر بێ. بۆیە ئامۆژگاری دەکەین بە خەڵکی ڕابگرن ئەی محەممەد صلی الله علیه وسلم، بیانترسێنە لە ڕۆژی پەشیمان بوونەوە، پەشیمان بوونەوە. ئەو ڕۆژەی کە ڕۆژی ئاه و ناڵە و پەشیمانی، اذ قضی الامر، کاتێک کە هەموو کار لە کار ترازا، تەواو قیامەت هات و تەواو بۆ بەهەشت و بۆ جەهەنەم. خوای گەورە دەفەرمێ ئا لەو ڕۆژەدا ئەوان لە غەفڵەت و بێ ئاگاییدا دەمێنن، بێ ئاگان، غافڵن، بۆیە ئیمان ناهێنن. گاڵتەیان بە ئیسلام دێ، گاڵتەیان بە قورئان دێ، گاڵتەیان بە خۆداپۆشین دێ، گاڵتەیان بە نوێژ دێ. ئێستا ئێمە ببینێ ئێمە بە دواکەوتوو ئەزانێ، بەزەی بە ئێمە دێت، بەخوا ئێمە زۆر بەزەیمان بۆ دێت، زۆر زیاتر. ئێمە دڵمان پڕوژاوە. ئەو گاڵتە بە ئێمە دەکات، ئێمە دەڵێین ئەم فەقیرە چ داماوێکە، ڕۆژێک دێت ئەو پێکەنینەی دەبێتە گریان، دەبێتە پەشیمان بوونەوە و ئاه و ناڵە، بەڵام سوودی نییە. بۆیە خوای گەورە دەفەرمێ بیانترسێنە ئەی محەممەد صلی الله علیه وسلم بە ڕۆژی پەشیمان بوونەوە. ئەوان ئەمڕۆ لە غەفڵەت و بێ ئاگاییدان، ئیمان ناهێنن. بۆیە خوای گەورە دەفەرمێ ئێمە دەبینە میراتگر و خاوەنی زەوی و ئەوەی لەلای هەیە، ئێوە هەمووتان دەگەڕێنەوە لای خوا. جا بۆیە گومانی تێدا نیە هەموومان دەگەڕێینەوە بۆ لای خوا. ڕۆژێک ڕۆژی پەشیمانییە، نەهاتیتە بۆ مزگەوت بەخوا پەشیمان دەبی، قورئانت نەخوێندووە پەشیمان دەبیتەوە. نوێژەکانت تەخوێنی تێدا بکە پەشیمان دەبیتەوە، ڕێگای خوات نەگرتووە پەشیمان دەبیتەوە. ئەمڕۆ پەشیمان بەرەوە ڕێگای خوا بگرە، بەیانی کە مردی گەڕانەوە و پەشیمان بوونەوە نییە. ئەوەی کە کردووتە تەنها ئەوەیە شتێک لە دوای خۆت بەجێ بهێڵە، بە ئیزنی خوا لە دوای مردنت چاکەکەی و خێرەکەی بۆ تۆ هەیە. وتار نازانی دەتوانی وتار بڵاو بکەیتەوە، قورئان نازانی دەتوانی قورئان بڵاو بکەیتەوە. بۆ ئیشەڵا دوای مردنیشت و زیندووشی ئێستا هەر کەسێک بە قسەی تۆ بکا، بەهۆی تۆ گوێ لە وتارێ بگرێ، گوێ لە قورئانێ بگرێ، گوێ لە بابەتێکی ئایینی بگرێ و بیخوێنێتەوە، تۆ لەو خێرا بەشداری بکە. ئەو کەسەی کە قسەکەی کردووە، وەڵا کاتێک ئەم وتارێک بۆ ئێوە دەدەم یا مامۆستایەکی تر وتارێک ئەدات، ئەو کەسەیشی کە بڵاوی دەکاتەوە ئینشاڵا لە ئێمە خێرەکەی بۆ تێدەگات. بە کەمی مەسەلە خزمەتکاری دین بە، دین بڵاو کەرەوە، بەڵکو لە ڕۆژی قیامەتا لە خزمەتی خوادا لە ڕووت بێ سەر بەرز کەیتەوە، بڵێ خوا یان خزمەتێکی ئەو دینەی تۆ بکەیت. یا ڕەبی خوا لە گوناهەکانمان خۆش بیت، لە گوناهی دایک و باوک و نەوەکانمان خۆش بیت. یا ڕەبی خوایە شیفای نەخۆشەکانمان بدەیت، بە تایبەتی ئەوانەی داوای دوعای خێریان کردووە. یا ڕەبی خوایە هێمنی و ئارامی وڵاتمان بپارێزی، ئاخرمان بەخێر بگێڕی. کاتێک مامێنی خوای گیان خۆت لێمان ڕازی بی وڵاتمان لە شەڕ و ئاژاوە و بەدوور کەی، خوایە گیان بارانی بە ڕەحمەتمان زیاتر ببارێنی، خوایە گیان ئاوا چۆن خۆمانت بۆ لە بەهەشتا کۆمان کەیتەوە. ئامین ئامین ئامین.